بەشداریکردنە بنەچاری و ئامادەکارییەکیم ژێ هەردوو ئالیان ڤە ناونیشانە کلاسیک و پێشوەختەیە خولە کوردستانە یە شەمەندەفەرا وەرزینوویە خولە نایابین کوردستانێ کۆ دڤی وەرزیدە ناڤەویش بوو خولە پێشمەرگەیین کوردستانێ هاتیە گوارتن بەیاریە کلاسیک و یە دنەڤبەرە هەردوو تیمێن دهۆک و هەولێر لە سەر یاریگە نێڤدەوڵەتیە دهۆکێ دەست پێدەکا تیما دهۆک بە کومەکی یاریزانن خورد ڤە ناخوازە هەمان بوویەرن ساڵا 2011 دووبارە بکە دەمەکۆش بوو خولە پلەیەک داکەتبوو ئاشتی مستەفا کاپتنی وێ کەشتییە کۆ دیروکێکە مەزندە دیروکا فوتبۆڵاوی باژێری دەهەیە لێ دبە بڤێ پێکهاتەیە کۆ نەها دبن دەستی وی دەیە مەزنترین پرێزگرێکا وی بێ ئەزموونیە یاریزانن وی بە یاکۆ کێشەیانش بوو دهۆکێ دڤی وەرزی خولێدا دروست بکە ئامادەکارییەن تیمێ و بجێشتنە هەنستێرێن تیمێیە بەتایبەت ژی خالت مشیریە کاپتنی بەری یە تیمێ بەیارە ئەبوبەکر کاوەدین و کامێران خالید شێرزاد ئەحمەد و چەندین یاریزانن دن کۆ دبە بە چوونەوان کێشەیەکە مەزن پێشیا دهۆکیان بگرە ئەلهۆیەن چیا دڤی وەرزیدا دە کۆمە ئاگرینیا خولە کوردستانەدا دلیزن و داوی تیم ژی بوو دناڤەوەی کۆمێدا ئامادەکارییەن خۆ دەستپێکردن دەمەکۆ هەیە مەهەیەکی پێش دەستپێکردنە خولێ بە سەدەما کێشەیەن دارایی چارنویسی تیماوان ژی بۆ بەشداریکردن دە خولە کوردستانەدا دیار نەبوو بەریا یاریێ ئاشتی مستەفای ڕاهێنەری دهۆکێ دە داخوێنەکە تایبەتدا بە تۆرا میدیای ڕووداو ڕاگەیاند سەرەڕاوەیەکی کۆ چەندین یاریزانن تیمەوان ئەو تیم بجێهێشتنە لێوانە کاریە بە ئانینە چەندین یاریزانە خورد جێوان پڕ بکەن و تەمامش بوو یاریە بەرامبەر هەولێری ژی ئامادەنە و دەخوازن ببن هەژمارێکە مەزن دە کۆمێدا بەتایبەت ژی ئەگەر گاڤە خۆ یا یەکەمین بە سەرکەفتی باڤێژن